بێتەوە مانگی ڕەمەزان بەخششی مرۆ و ڕزق و ڕۆزی جوان سوپاسگوزارم خودای مێهرەبان منت گەیاندا مانگی ڕەمەزان ئەم مانگە مانگی توێشوی ڕۆژووە بە یاسای خوداتۆ بم کردووە خوایە بیبەخشی دڵی زەبوونم هەموو کات بیدەم زەکاتی بوونم زەکاتێک بەدڵ بەخوێن بەجەستەم ئەی بەخشم بە تۆ پەیام هێنەکەم ئەپاڕێمەوە بە دڵی زارم تۆ بمان بەخشی زۆر گوناهبارم قەت ناومێد نیم من لە ئەو زاتە کەفتەکاریش بم دڵم لەلاتە شەوانی قەدەر واتە ڕێزێنان بەجێ دەهێنین خواپەرستیمان خدای بەڕەحمی گشت هەموو جیهان لێمان وەرگری نوێژ و ڕۆژومان پەروەرێنەکەم نزا ئەکەم لێت هەمیشە یادم با یادی تۆ بێت بیکەی بە خاتر ڕەسوڵی نازدار زمان پاراو بین لە ڕۆژی مەحشەر منیش دڵخۆشم وەک موسڵمانان یاخوا بەخێر بیت مانگی ڕەمەزان